1930 کە بە ڕۆژی ڕەشی شەشی ئەیلول ناسراوە لە مێژووی کووردا ئەهمیەتێکی سیاسی گەورەی هەیە لە گەشەکردن و پێشکەوتنی خەباتی ڕزگاری و دیموکراتی خەڵکی کوردستان کە بە کورتی پێی دەڵێن کوردایەتی. لەو ڕۆژەدا کە کۆمەڵانی خەڵکی سلەیمانی ڕاپەڕین دژی فرامۆشکردنی مافەڕەوەکانی خەڵکی کوردستان و دژی ڕێکەوتن نامە ناڕەوایەکەی بینی عێراق و بریتانیا کە نەک هەر مافەکانی ڕەوای خەڵکی کوردستان بەڵکو مافەکانی گەلی عێراقشی تێدا نادیدە گیرا بوو. لەو ڕۆژەدا ئەو ڕاپەڕینەی کۆمەڵانی خەڵکی کوردستان وەرسەرخانێک پێک دێنێت لە مێژووی کوردایەتیدا. جاران کوردایەتی لە شاخەوە دەستی پێدەکرد. ئەم جاریان بۆ یەکەمین جار ڕاپەڕینێکی کۆمەڵانی خەڵک لە شارەوە دەستی پێکرد. کەواتە دەتوانین بڵێین شەشی ئەیلول خاڵی گرنگی گواستنەوەی خەباتە لە شاخەوە بۆ شار و یاخود پێکەوە گرێدانی خەباتی شار و شاخ بەو شێتەی دەستپێک لە شارەوە بێت، یعنی شار سەرچاوە بێت بۆ ڕاپەڕینێکی شۆڕجێرانی کۆمەڵانی خەڵکی کوردستان کە دەکرێت دوایە پەرەبسێنێ بۆ شاخیش بۆ دەرەوەش، واتە خەباتی شار و شاخ لادێ و شار پێکەوە گرێ بدات. ئەمە گۆڕینی یەکەمە کە شەشی ئەیلول بەسەر خەباتی ڕزگاری و دیموکراتی خەڵکی کوردستانی داهێناوە. گۆڕی دوم ئەوەیە کە خەبات جاران لە شاخ کە دەستی پێدەکرد زۆربەی وابوو لەلایەن پیاوە گەورەکانی پیاوە دەسەڵاتدارەکانی سەرکردە عەشیرەتیەکان سەرکردە دینیەکانی خەڵکی کوردستان دەستی پێدەکرا. بەڵام ئەم جارەیان خەباتەکە کۆمەڵانی خەڵک پێی هەستا بەڕێبەری کەسانێک کە لە ناو جەرگەی کۆمەڵانی خەڵکەوە هاتوون، خوێندەوارن، هوشیارن و ئاگان لە ئاوات و ئامانج و دەرد و ئازاری کۆمەڵانی خەڵک هەیە. لە شەشی ڕەشی ئەیلولدا ناوی شاعری نەمری کورد فایق بێکەس لە پێشەوە دێت کە هەم بە شعر و هەم بە هاندانی خەڵکەکەی کە دەورێکی درێژی دەورێکی گەورەی هەبوو توانیوێتی ڕۆڵێکی گرنگ ببینێ لەو ڕاپەڕینەدا. لەو ڕاپەڕینەدا بۆ یەکەم جار خوێندەواران دەوریان تێدا بووە، خوێندکاران. مەسەل خوا لێ خۆش بوو مامۆستا ئیبراهیم ئەحمەدی نەمر کە ئەو وەختە خوێندکار بووە، یەکێک بۆ لە خوێندکارە چالاکەکانی هەڵگی سێنەر و هاندەری ئەو ڕاپەڕینە مێژووینە. خوا لێ خۆش بوو ڕەمزی فەتاح یەکێک بۆ لەو پیا و ماقولانەی کە لێرە داوای ئەو مافەی کردووە. مامۆستا تۆفیق وەهبی یەکێک بۆ لەو کەسانێک کە ئیتیهام کراوە کە دەستی هەیە لە هاندانی خەڵک لەوەدا. خوا لێ خۆش بووان تاجیر و پیا و ماقولانی وەکو کە وەکو تێکۆشەر هاتوونەتە کایەوە بۆ یەکەم جار لەو شارات دەتوانین بڵین وەکو نوێنەری چینی مامناوەنجی وردە بورجوازی یان نیمچە بورجوازی ناوەندی هاتوونەتە ئەو خەباتەوە کە جاران بە پێچەوانە بوو کە ڕاپەڕینەکان ڕووی داوە لەسەر دەستی سەرۆک عەشیرەتەکان یا شێخەکان تاجیرەکانی شارەکان بە پیرەوە نەچوونە، بگرە هەندێک جار دژیشی بوونە. بۆ یەکەم جار تاجیرەکان هاتوونە بەشداریان کردووە لە خەباتی کۆمەڵانی خەڵکی کوردستان. گرنگیی تری ئەو شەشی ئەیلولە ئەوەیەکەوە لە شارەوە داخوازیەکانی نیشتمانی لەگەڵ داخوازیەکانی کۆمەڵانی خەڵک تێکەڵاو کراوە و بەرز کراوەتەوە. ئەهەمیەتێکی تری ئەم ڕاپەڕینە ئەوە بووە کە دەنگی خەڵکی کوردستانی نەک هەر بە گەلی عێراق بەڵکو بە عوسبەتول ئومەمیش گەیاندووە، بۆتە هۆی ئەوەی کە مەزبەتە بکرێ لێرە بروسکە بلێ بردرێت، تەلگراف بنێرێ بۆ عوسبەتول ئومەم داوای مافەکانی خەڵکی کوردستان بکات و داوا بکات کە دەبێ دنیا بەدەنگ کوردەوە بێت و ئەو مافانەی کە بۆ کورد سەلمێنرا بوو لەو ڕۆژەی کە بە زۆری زۆردار کوردستانی عێراقیان بەستەوە خستە سەر عێراق ئەو مافانە ڕێزیان لەبگیرێت و بەدی بهێندرێت.
دەتوانین بڵێین ئەم ڕاپەرینێکی کۆمەڵانی خەڵک بووە لە شارەوە دەستی پێ کردووە و خوێندەوار و هوشیاران دەوری هاندەر و ڕێبەریان تێدا دیوە. ئەو ڕاپەرینە بۆتە سەرەتای وەرسەرخاندنێکی گەورە، وەرسەرخاندنێکی تۆنایەتی نەوعی لە جوولانەوەی خەڵکی کوردستاندا و گواستنەوەی ناوەندی کوردایەتی، ناوەندی خەباتی ڕزگاری و دیموکراتی خەڵکی کوردستان لە لادێوە بۆ شار خۆی لە خۆیدا پێشکەوتنێکی حەزاری تێدایە لە جۆری ئامانج و کەسانی کە پێی هەڵدەستن و کە دروشمەکانیش. لەبەرەوە دەبینین دەتوانین بڵین لە دوای 6 ئەیلولەوە دەرگا خرا سەرپشت بۆ دروستبوونی ڕێکخراوی لاوان، خوێندکاران و حزبی سیاسیش لە کوردستان کە لە شارەکانەوە دەست پێ بکات و لەوێەوە پەرەپسێنێ بۆ لادێ. بۆیە دەتوانین بڵین ئەم ڕاپەرینی ڕۆژی 6 ئەیلولی ساڵی 1993 دەورێکی پێشڕەوانەی گرنگی بووە لە مێژووی خەباتی کوردایەتیدا. شارە قارەمانەکەش، شاری هەڵمەت و قوربانی، شاری سلێمانی وەک هەمیشە لە ڕیزی پێشەوە بووە. ئەم جارش بۆتە مەڵبەند و لانەی ئەو ڕاپەرینە و لانەی ئەو گۆڕینە گرنگە لە جوولانەوەی ڕزگاری و دیموکراتی خەڵکی کوردستاندا.